سڵاو بەڕێزان بەڕێزان بابەتێکی گرنگ باس دەکەین ئەویش پەیوەندی سێخەکە لەگەڵ کۆئەندامی ئەرز طبعا ئەو بابەتە ئەمن دروستم کردیە سێخەکە لەگەڵ کۆئەندامی هەرس سێخەکە چییە خەو خواردن خەم خەو خواردن خەم ئەو سێخەئە پەیوەندیەکی زۆر گرینگیان لەگەڵ کۆئەندامی هەرس هەیە بەتایبەتی نەخۆشەکانی قۆڵۆن و نەخۆشەکانی هەرسی گەدە و ئەم ئەم جۆرە شتانە زۆر پەیوەندیان هەیە. جا ئەگەر باس بکەین مەسەلەن خەو خواردن خەم مەسەلەن خەو خەو بەڕێزان زۆر پەیوەندی هەیە چونکە لەبەر ئەوەی ئێمە لە کۆئەندامی هەرس دوو جۆرە بڵین هەرسکردنی ڕئیسیمان هەیە دوو جۆرە ئیشکردنمان هەیە بەشێکیان ئینزایماتە ینی ئینزایم ڕوودەدا ڕژێنەر لەوێ هەیە بۆ منە مەسەرەن hydrochloric acid ە ئینزایماتەکانی پەنکریاسە بەڵام بەشێکی دیکەی کاری کۆئەندامی هەرس جوڵەکردنە، یانی تۆ ئەو خواردنەی کە دەیخۆی هەم هەرس دەبێ بەهۆی ئینزایمات هەم بەهۆی جوڵەکردن هەرس دەبێ و هەڵدەمژرێ و فە ئەم جوڵەکردنە زۆر زۆر تەئسیری هەیە کاریگەری هەیە بەهۆی کەمخەوی بۆیە کەمخەوی بەداخەوە یانی ئێستا نازانم چی بڵێین بەڕاستی نازانم چۆن بەگوێمان دەکەن هەر هەموومان بەڕاستی یانی بەداخەوە زۆربەی لە لە دوانزەی شەو بەولاوە دەخەوین ئەمە خاڵێکی زۆر خراپە بۆ کۆئەندامی هەرس بۆ هەموو لاشە بۆ هەموو تەندروستی تەنانەت بۆ دڵەڕاوکێ و قەلەقی و بڵێن خەمۆکیش خراپە ف هیوام وایە بتوانین بەلایەنی کەم سەعات بینی یانزە بۆ دوانزە یانی ئەمن وا دەڵێم ئەجینا خۆی مەفروزە زووتر بێ بەس بەلایەنی کەم ئەوەندەمان بەگوێ بکەین لەو بەینە بخەوین ئەوە خاڵی یەکەم خەو خواردن خواردن تەبعەن خۆی ئەوە بابەتێکی تایبەتە ئەگەر چەند باسی بکەی بەڵام زۆر گرنگە بە تایبەتی خوارد ئەو خواردنانەی کە fast food ن ئەو خواردنانەی کە لە دەرەوەن ئەو خواردنانەی کە کە بەڕاستی زۆر بەهاراتیان تێدایە زۆر تیژە زۆر ئەمانە هەر هەمویان مەسەرەن دەبێ ئەمن تەبعەن من ناڵێم هیچیان مەخۆ من دەڵێم تەنزیمی بکە ئەوە یەک دوو هیچ شتێک نابێت زۆر بێ ینی هیچ شتێک تەنانەت ئەگەر ئاو زۆر زۆر بخۆی کە ئاو چەندە زەرورە تەبعەن تەسیکە کاریگەری خراپی دەبێت ئاو کە چەندە زەرورە بۆ ئینساندا فلەبەر ئەوە شێوازی خواردن یعنی بە کورتی دەبێ خواردنی fast food و خواردنی خراپ کەم بکەینەوە و دەبێ ئێمە لە کاتی خواردن بە نەرمی خواردن بخۆین ئەوە بە شێوەیەکی گشتی چکە بە تایبەت زۆر تەفسیلی تێدایە ئەمە دەبێت لە وەختێکی دیکە باسی بکەین خەو خواردن سێیەمیان خەم طبعا خەم واتە یعنی خەمۆکی دڵەڕاوچێ ئیزعاجی لە ژیاندا ئەمە زۆر گرنگی هەیە جا بەڕاستی ئەمە یەکسەر پرسیارێک دێنێ دەتوانی بڵێ بڵێ دکتۆر گیان ئێمە چۆن خەم کەم بکەینەوە کاتێک لە کاتێکدا ئێمە لە شوێنێک دەژێین ئیدی بڵێ و نەڵێ ینی کۆمەڵە کێشە هەیە جا جا کێشەکان زۆرن بە هەر حاڵ ئایا ئێمە چۆن ئەو خەمە کەم بکەینەوە من لەگەڵتم بەڕاستی بەڵام لێرەدا خاڵێکی گرنگ هەیە ئێمە دەبێ مێشک تێبگەێنین یعنی ئێمە دەبێ قسەی لەگەڵ بکەین ئایا بە خەم خواردن چ شتێک دەگۆڕێ طبعا بێگومان نەخێر هیچ شتێک ناگۆڕێ و ئایا دەکرێت خەمیش نەخۆی؟ نەخێر یانی بێگومان ئینسان ئینسانە یانی تۆ هەستت هەیە سۆزت هەیە تۆ خەم هەر دەخۆی بەڵام بەلایەنی کەم کە خەمەکە هات تۆ دەبێ حەلێکی بۆ دابنێی بۆ نمونە مەسەلەن جوڵە بکەی بۆ نمونە بنی شتێک دەجاوی بۆ نمونە دەچی سەردانیەک دەکەی بۆ نمونە بیر لە شتێک بکەیەوە کە یعنی تۆ ئینسان دەتوانێت ئەو دوو شتە بکە یعنی دەتوانێت هەم لایەنی باشەکان بیر بکاتەوە چۆن مەسەن ئێستا گڵاسێک کە ئاوێکی تێدا بێ بۆ نمونە گڵاسەکە نیوەی بێت تۆ دەتوانی بڵێی گڵاسەکە نیوەی بەتاڵە بەڵام هەمان هەمان کات دەتوانی بڵێی گڵاسەکە نیوەی پڕە ئەها نیوەی پڕە کەواتە تۆ ئاوت هەیە بەڵام ئەدی ئەگەر دائیمەن شتە خراپەکان لە پێش چاو بێ وەڵا ئەم گڵاسە نیوەی بەتاڵە ئەم گڵاسە نیوەی بەتاڵە ئەدی وایە نەفە دەکرێ ئێمە هەندێک گۆڕانکاری بکەین بە گۆڕانکاری لە بیرکردنەوە فهیوام وایە ئەو سێ خە بتوانین تا بکرێ سەیتەڕە بکەین بۆیە کۆئەندامی هەرس زۆر زۆر گونجاو و ڕێکوپێکتر کار دەکا زۆر سوپاس بۆ هەموو لایەک بە هیوای تەندروستی. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.